بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ئەسەر ئەڵێ عقد الشیء وحبسه بقهره. باشە ئەسەر چیە؟ ئەسەر گرێدانی شتێک، حەبسکردنی بە زۆر. يقال أصرته فهو مأصور والمأصر والمأصر محبس السفينة. باشە دەوروبەرەکانی سەفینە ئەوەی کە ڕای ئەگرێت هەمووی پێ ئەوترێ چی؟ پێی ئەوترێ مەعسەر یا مەعسر. خوای گەورە فەرمێ ویضع عنهم اصرهم. باشە کابوو ئیسڕ شتێکە تۆ حەبسەکە نایهێڵێ بجوڵێ. یەعنی چی؟ ئەو شتانەی کە تثبطهم وتقیدهم کە قورسیان ئەکا ثبط. ئەفەرمێ چی ئایەتەکە؟ والأغلال التي ثبطوا تثبطوا سبحان الله. لا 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 أو تواش لە باسی جیهادە کە هەڵەسن و بگرن دانیشتنەوە. باشە ثبت بەکارێنە خوای گەورە. باشە تەسبیت قورس بوون کەوتن. ئەڵێ کاتێ خوای گەورە ئەڵێ ویضع عنهم ئیسرهم کەئەنەما شتێک بەسەر سەریانەوە خوا لای ئەبا. شتەکە چییە؟ ثقل و قورسییە، باشە بەستنەوەیە، ئەوەی کە ناهێڵێ بچن بەرەو خەیرات. وعن الوصول إلى الثواب، نایەڵێ بگەن بە ثەواب. وعلى ذلك ولا تحمل علينا إصرا، خوایە گیان ئیسڕ بەسەرمانا ئەوە نەکەی، یەعنی قورسی نەخەیتە سەر شانمان وامان لێ چی نەتوانین نوێژەکە جێبەجێ کەین. باشە بە زۆر هەڵسی. ئینجا ئەفەرمێ چی؟ ئەڵێ ئەی ثقلا وتحقیقه ما ذکرته، تحقیقی ئەوە چۆنە؟ بەو شێوازەیە کە باسم کردووە. یەعنی هەر شتێک، هەر کۆمەڵە شتێک تۆ تەمەڵکە، تەسەبوتێکە، ڕاتگرێ، تەقیدێکە، بتبەستێتەوە لەوەی کە نەتوانی خەیرات بکەی، بگەیتە ثەوابی گەورە و بکەویتە ئیسڕ. ويضع عنهم إصرهم، یەعنی ئەو قورساییانە بەسەردا ئەبا. ولا تحمل علينا إصرا، خوایە ئەو قورسایانە مەکە بەسەر شانمان کە نەتوانین بەرەو چاکە و خەیر بڕۆین. ئەڵێ والإصر العهد المؤكد الذي يثبط ناقبه عن الثواب والخيرات، ئەو عەهد و پەیمانەی ئەو عەهد و پەیمانەی کە ئەگەر ئینسان جێبەجێی نەکرد ڕێک ئەیدا لە زەوی ئیتر ناتوانێت خەیر و خەیرات بکات، لە هەرچی خەیرە ئەیبەسێتەوە، ئەوە ئیسری پێ ئیسر یعنی العهد. بەڵام کام عەهد؟ ئەو عەهدەی کە ئەگەر بێت و جێبەجێت نەکرد وازی لێ هێنا ڕێک ئەکەوی ئەدەی لە عەهد. باشە ئەفەرمێ چی؟ الذي يثبط ناقضه عن الثواب والخيرات، ئەو کەسەی کە نەقزی ئەو عەهدەکە و هەڵیوەشێنێتەوە ڕەد يثبط ئەیا لە عەرز. باشە تەمەڵ ئەبێ ناتوانێ کە خەیر و خێرات و چاکەی خۆی جێبەجێ کە و ناگاتە ثەواب. خوای گەورە ئەفەرمێ أأقررتم، قەرارتان دا، وأخذتم على ذلكم إصري، عەهد. باشە لەسەر ئەمەی من عەهد و پەیمانیشتان وەرگرت؟ قالوا بلى. باشە کاتێ خوای گەورە ألست بربكم؟ قالوا بلى. یعنی سبحان الله ئەفەرمێ لە فەرمایشتێکە هەموو ئینسانەکان لە ساحەیەکا کۆبوونەوە، ڕۆحەکانیان تەڵا. رب العالمین پێی وتن ألست بربكم؟ قالوا بلى. خوایە هەموومان بەڵێ دەزانین کە تۆ پەروەردگاری ئێمەی. لەوێ فەرمووی ألست بربكم؟ رب. بۆیە تەوحید و ڕبوبیەت کەس کێشەی تیا نییە. هەرچ کەس ئەهێنی ئیلا لە ناخیا ئەزانێ ئەم شتانەی خۆی هەمووی ئەمانەتە. کەس خۆی بە ساحێبی چاوی خۆی نازانێ، کەس خۆی بە ساحێبی دەستی خۆی نازانێ. هەمووی ئەزانێ کە پەروەردگارێکی هەیە، چونکە پێشتر وەعدی لێ وەرگیراوە لەسەر ئەمە. وأخذتم على ذلكم إصري، عهد. ئەگەر نەقزی کرد. ئەم ثواب الخيرات تەمەڵ ئەبێ و ناتوانێت جێبەجێ بکات. إصار الطنب الأوتاد، طنب بە مەعنای پەتیە، پەت. باشە خۆ بچن سەر مەعنای. ئێستا کە تۆ خێمەیەک هەڵدەی پێویستە بە چی هەیە؟ ئەبا مێخێدا ئەوتم پەتەکان ها لەم لەولاوە ئەی بەسی بۆ خێوە یا بۆ دەوار زیاتر ئەوە بەکاریە نەک خێمە، کە خێمە داخراوە دەوار پەتی هەیە. ئەو پەتانە لە عەرەبیا پێی ئەوترێ چی؟ پێی ئەوترێ طنب. ئەوتادیش بەو مێخانە ئەوترێ کە دابنرێ سواء لە وەسەتا بێ لە قەراخا بێ هەمووی. التي يعمد البيت، باشە ماڵێک کە دروستەکەی پەتەکان باشە ئەو پایانەی کە دائەکوتی هەمووی پێ ئەوترێ چی؟ پێ ئیصاری ئەو ماڵە. وما يعصرني عنك شيء، باشە ئەی ما يحبسني، یەک شت نییە من بەرامبەر تۆ ڕاگرێ، باشە حەبسم کە بتوانێ وا بکە کە من سەردانی تۆ نەکەم، هەر ئەیکەم. ئەیسەر چییە؟ كساء يشتد فيه الحشيش، باشە پوش و پەڵاشی زۆری تێ ئەکرێ. فيثنى على السنام ليمكن رموزه. وشتر هەموو خۆگرتنەوەی شتەکەی چۆنە؟ گوێدرێژی خۆمان پشتەکەی ڕەق و تەق. ئەگەر دیقەتان دابێ کورتانی خۆمان بە چی؟ ئەم دوولایەی ئەم دوولایەی وردە وردە چی تێ ئەکرێ؟ کای تێ ئەکرێ تا وای لێ بێتەوە پشتەکە ڕێکەبێ ئاوا بە ئیسراحەت کەسێک لەسەری دانیشێ. سینامیش بە عەینە شێواز پوش و پەڵاش و ئەوانە ئەخرێتە ناو ژوورەکەیەوە تا وای لێ بێ کەسێک بە ئاسانی بتوانێ دابنیشێ. باشە کورتانی ئەو وردە کورتانی باشە یعنی تەرتیب کەوابوو دیقەت بدەن ئەمە ئەفەرمێ وقوله تعالى زۆر ڕەق نییە و نەرمیش نییە، یعنی ئەمە ئیسقان نییە، ئەمە ئەعتیادی غەز و بەز و ئاوا شتان نییە، بەڵام چی؟ إبليس أبى زۆر زۆر بدەوە. تۆ چۆن مەسەلەن ئەمە تەرتیب ئەکەی، چۆن کەژاوەی لەسەری دائەنێی، ئەو وتانە ئەو شتانەی کە تێی ئەکەی باشە لە دەور و بەر و ئەوانە پێ ئەوترێ چی؟ پێ ئەوترێ ئەیسەر. ئەمە هەندێک ئەوان فەرمووە، هەندێک فەرموویانە نەخێر کە وڵاخ ئەبەستیت. مەسەلەن کورتانی خۆمانتان بینیوە شتێک پان لەژێر لەژێر سکێکی نەگرێت، ئەوە ڕێی ئەیسەر. ئەوە پووشەکان ڕائەگرێ نەک خودی پووشەکان و کیسەئەکە ئەو بێ. هەردوو قسەکە هاتووە ئێه مهم نییە ئەوە زۆر مهم هەر ئێه ئەگەر هاتە ڕێزان ئێستا بزانن ئەوە. با بچینەوە بۆ پەنجە ئەسڵ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرموێ كل السلامة عليه صدقة، كل السلامة عليه صدقة. لە ئینسانە هەموو جومگەکان سەدەقەیان هەیە، سەدەقەی بۆ بکەیت. سبحان الله، الحمد لله، لا إله إلا الله، ئەمانە سەدەقەکانی جومگەکانی ئینسانە. ئەسڵ بە چی ئەوترێ؟ ئەڵێ کاکە بە جومگەکان ئەوترێ، بە نینۆک ئەوترێ، باشە بە سەرەپەنجە ئەوترێ. ئەتڕە هەندێک فەرموو ئەم سەرەپەنجەیە ئەو شوێنەی کە دکتۆرەکان دەرسی لێ باشە ئێرە بێ ئێرە بێ ئێرە بێ ئێرە بێ ئەم نەرمایی ئێرە هەندێک وا ئەفەرموو چونکە ئەمە تا ئێرە ئەکاتە ئەنمول ئەم نەرمایە، هەندێک ئەفەرموو نەخێر ئەم ڕەقایە. باشە ئینجا بۆرجومە چییە؟ بۆرجومە لە کوردی خۆمان نەها ئەڵێ کەشک. ئەوە جارە ئەیانە لە سەری مناڵ کە لێیانە تا کەشک. باشە ئەمە پێ ئەوترێ چی؟ بۆرجومە. باشە ئەڵێ ڕەجمە بۆرجومە. ئەلێرە ئەمن وای کەوابوو ئەسڵ بە چی ئەوترێ؟ بەمە هەمووی ئەوترێ، هەمووی هەموو ئەم پەنجەیە ئەم پەنجەیە ئەمە پێ ئەوترێ چی؟ ئەسڵ. ئەسڵ ئەنگوست قەدەم پێ ئەحمەدی شێری معا هەموویان پێکەوە پێیان ئەوترێ چی؟ پێیان ئەوترێ ئەسڵ. ويستعار للأثر الحسي بەکار ئەهێنرێ خۆی ئەمە ئەسڵە. باشە هەر ئەثەرێکی دیار هەبێ بەسەر شتێکەوە، باشە با مەعنەویش بێ، بەڵام هەستی پێ بکەی چی بۆ بەکارێنی ئەتوانی وشەی ئەسڵ بەکاربێنی. ئەڵێ. لك على فلان اصبع، بەسەر فڵان کەسەوە چی هەیە؟ جێ پەنجەی تۆ هەیە. باشە یەعنی لك عليه يد، كأنما دەستی تۆ بەو کەسەوە دیارە لە پەروەردەی ئەو کەسە. قانعە ئەفەرمێ، قانع نییە. کامیان لە شاعیرەکان؟ حاجی قادری کۆییە، ئەڵێ هەزار ڕەحمەت لە گۆڕی شێخی چۆری، بە دەستی خۆی مەساری ژینم گۆڕی، بە دەستی خۆی. تەبان هەرچی ئەبێ حاجی قادری کۆیی مەلای چۆری هەولێر، مزگەوتی چۆری تان بیستووە، مەلای چۆری لە هەولێر مەشهوورە. لێ تی ئەپەڕێ ئەڵێ مناڵێ ئەبینێ زۆر داماو و کزۆڵ و ئەڵێ ئەو مناڵە چییە ئەوە؟ ئەڵێن وەڵا وە هەتیو و بێکەسە. ئەڵێ من ئەتوانم بیبەم؟ ئەڵێن ئەتوانی. هەر زوو لەوێ تەسلیمی ئەکەن. ئەڵێن ناوی چییە؟ ئەڵێن قادر. قالە زۆر زەمانە. ئێ ئەڵێ کە ئەیبات ئەفەرموێ چوار ژنی هەبوو تەشتێکی هێنا ئەمری پێ وتی ئێ تەشتێک بێنن. ئەڵێ تەشتێکیان هێنا بە دەستی خۆی منی شۆری. ئەڵێ منی شۆری و منی کرد بە فەقێ. دوایی تەبعەن کە ئەبێتەوە دائیمەن لە شعرەکە ئیشارە بەوە ئەکا ئەڵێ هەزار ڕەحمەت لە گۆڕی شێخی چۆری، مەبەستی ئەوە بە دەستی خۆی هەساری ژینمی گۆڕی، ئەسەری دەستی ئەو کەسە حسەن لەو کەسەوە دیارە. ئەزانی دەیان کاری گەورە لەم کەسە کە ئەوەشێتەوە بەهۆی چیەوە؟ بۆ ئەو جۆرە شۆردنەوە بوو کە ئەم کەسە هات و خزمەتێکی ئەم مناڵەی پێ کرد. بۆیە ئەڵێ کە ئەڵێی لک علی فلان اصبع کانما وتوتە چی لک علیه ید، باشە تۆ بەسەر ئەو کەسەوە فەزڵێکت هەیە، دەسێکت هەیە، جێ دەسێکت هەیە. با بچینە سەر وشەی ئەسڵ. ئەسڵ بالغدو والآصال، ئاسال یەعنی ئێواران، العشایا، یقال للعشیە اصیل و اصیلە. باشە ئەسیل و ئەسیلەوە بەکاردێ فجمع الاصیل اصول یا ئاسال هەر ئەبێ جمع الاصیلة اصائل. وقال تعالی خوا گیان ئەفەرموێ بکرة بەرەبەیان و اصیلا ئێواران. کەوابوو وشەی ئەسیل بۆ چی؟ بۆ عەشی بەکاریە بۆ ئێوارە بەکاریە. ئەی باشە طبعا ئەگەر دیقەتتان لەو وشانە دابێ عەرەب لە قوڕئان بەکاری نەهێناوە بکرە. ئەویش بەرەبەیانە مناڵێک تازە پێ ئەگا پێ ئەڵێن بکر، کچێکی تازە هەڵکەوتووە پێ وتێ بکر. باشە سەرەتای ژیان و هێزە. بابا طبیعیە. داینات ئەمە کە ئەڵێ ئەڵێ باشتر بە معنای بکرەتەن باشە یعنی غەدەن ئەکرێ چونکە عەرەبی دەوڵەمەندە بۆ چونکە بکرە ئەمڕۆ تەواو بووە چونکە من ئەڵێم تعال بکرە یعنی غەدەن بکرە تەقدیرەن تیایەتی تەقدیرەن جا ئەفەرمێ چی ئەفەرمێ بەوی تریشیان ئەوترێ ئەسڵ. کەوابوو شەو ئەسڵە یان ڕۆژ؟ شەو ئەسڵە. ئەی بۆ دینداری کامیان ئەسڵە؟ هەر شەو ئەسڵە. نوێژەکان چەندیان لە شەوە؟ سیانیان لە شەوە. مەولەوی شاعر ئەفەرمێ ئەفەرمێ لە باسی ئیسرا مەعراجە ئەڵێ سبحان الذی اسری بعبده لیلا، ئەڵێ لە لەیلاتەوە تێگەیشتم دەرگا تەقە لە دەرگای تۆ نادرێ بە شەوا من ئەڵێ ئەگەر وا نەبوایە بە شەوا میعراج بە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم ئیسرا نەئەکرا. کەوابوو باسی ئەسڵەکەم مەبەست بوو عەرەب بە شەوی وتوو ئەسڵ، چونکە تاقەتی ڕۆژت هەمووی لە شەوە وەرگرت. خۆ ئەگەر شەو نەبێ و ئیسراحەتێ بکەیت و ئەمانە ئەی نەپرسە چی دەبێ گێژ گێژ هەمووی یەک ئەچێ بە یەکا. باشە بەڵام شەو سبحان اللە بەیانی هەموو هەڵئەسێتەوە وەکو ژیانێکی نوێ دەستی پێ کردوێتەوە. نیعمەتێکی زۆر گەورەیە و عەرەب وشەی ئەسیلی بۆ بەکار هێناوە. اصل الشیء ئەی ئەسڵی هەموو شتێک بە چی ئەوترێ؟ قاعدته ئەو قاعدەت و بنەما و ئەساسەکەیە. لو توهمت مرتفعة لارتفع بارتفاعه سائره. ئەگەر بە وەهمی خۆت ئێستا ئەم بینایە. ئەگەر بێت و بناغەکەی بەرز بێتەوە، بیناکە هەموو لەگەڵا بەرز نابێتەوە، بەرزی کەرەوە. باشە ئەگەر وەهم کەی قاعیدەکە جوڵە هەمووی ئەجوڵێ، ئەوە پێی وترێ ئەسڵ. أصلها ثابت وفرعها في السماء، ئەسڵەکەی ثابت جوان دامەزراوە، فەرعەکانی بەو ئاسمانەوە. إن شاء الله قرآنی هەمووان لەوانەیە کە أصلها ثابت وفرعها في السماء. وقد تأصل كذا وأصله ومجد أصيل، کاتێ ئەڵێ تأصل كذا ئەو شتەی تەئسیل کرد، یعنی ئەسڵی بۆ دۆزیەوە، بناغەی بۆ دۆزیەوە یا بناغەداری کرد. ها ومجد أصيل، پاشان سەرکەوتن و گەورەیەکی بەردەوام، أصيل بنقایم. وفلان لا أصل له ولا فصل، ئەسڵ و فەصلی نییە لە کوردی خۆشمان ئەوە هەر واردە، ئەسڵ و فەصلی نییە یعنی چی؟ ئەسڵێکی نییە کە بۆی بگەڕێتەوە، بناغەیەکی نییە بۆی بگەڕێتەوە ئەم عەشرەتە ئەم کەسە وهكذا. لێرە دوو وشەت هێناوە، ئەگەر ئەم دوو وشە یەکەم دەڵا گەیشتمە وشەی ئۆف. دووەم دەڵا لەسەر دووەم کە ئۆف. باشە. ئۆف لە زمانی عەرەبیە. طبعا ئێمە ئۆفێکمان هەیە لە کوردیە، ئۆف. ئەزان ئەو ئۆفەی خۆمان زۆر جیاوازە لە ئۆفی عەرەبی. ئێمە کە زۆر ماندوو بین ئەوانە ئۆف بەکارئەهێنین، بێڕێزی تیا نییە زۆر ئۆف لە کوردیە کە بەکاری ئەهێنین. باشە بەس لە عەرەبیە کەلیمەی ئۆف بێڕێزیشی تیایە. باشە یعنی ئەو شتە مستەقذر زۆر بێڕێزە لام کاتە بەرامبەری ئەڵێ ئۆف. كل مستقذر من وسخ وقلامة ظفر، باشە نینۆکردن پیسایی وما يجري مجراها، هەرچی لەو بارە بێت هەمووی باشە کەلیمەی ئۆفی بۆ بەکاریە. ويقال ذلك لكل مستخف به، هەر شتێک بە سوک سەیرت کرد، مستخف به بە خەفیف سەیرت کرد، به استقذارا له کە بێزت لێ ئەهاتەوە، قەذیر بوو لەلات. باشە أف لكم وبما تعبدون من دون الله، بۆ خۆتان بۆ ئەو شتێکە ئێپەرستن لە غەیری خوا. باشە یعنی زۆر شتانێکی کەم بێنرخ هەم خۆتان هەم ئەوەی کە ئەیپەرستن. وقد أففت لكذا إذا قلت ذلك استقذارا له. باشە کاتێک ئەڵێ أففت لكذا تأفيفم کرد بۆ ئەو کەسە ئەو شتە مەبەست لە چییە؟ یعنی بە قەزیر و بە کەزراو بێزراو سەیرم کرد. ومنه قيل للضجر من استقذار شيء أفف فلان. باشە یەکێک باشە زۆر بێتاقەت بێ لەوە لە شتێک و پێی شتێکی بێڕێز و کەم بێ ئەڵێن چی؟ ئەڵێن أفف فلان. جا وەرن ئەسە سەیر کەن کاتێ رب العالمین ئەفەرمێ ولا تقل لهما أف، بە دایکتەوە ئۆف. باشە بڕوا ئەکەن قۆناغیەتە پێشەوە مناڵ ئۆف لە دایکی ئەکات و لە باوکی ئەکات و بە ئیستقذار سەیری ئەکات. حاڵەتی ئەوەیەتە پێشەوە لە مرۆڤەکان. یعنی تەسەوڕ کەم جاری وە هەبووە کێشەیەکی گەورەی عائیلەیەکە تۆ لەسەر چی؟ کاکە پێی ئەڵێن نەعلەکانە دانێ لای حەمامەکە داینانێ یێنێتە سەر فەرشەکە. خەریک بوو ژن و مێرد لە ژێری جێبنەوە لەسەر ئەمە. ئەم پیاوە پیرە تەواو بووە. ئەی منیش وتومە دەی باشە چەند جار بە مناڵەکەی خۆتان وتوم پێڵاو مەهێنەرە سەرەوە هەر هێناویت، هەر گوێ مەداوەتێ. ئەو شانازی پێوە ئەیێنێ، ئەو بە شتێکی ئاسایی پێ ئەگا، ئەو وازانێ لە ڕەمزی پیاوەتی. بۆچی بۆ مناڵەکە عاجز نابن کە سەرەتای ژیانە بۆ کۆتایی ژیان ئاوە؟ وەڵاهی هەندێک خەسڵەتی ئینسان هەیە بۆ خوایە کە دیراسی ئەکەی تەریقێکی تۆ لە مرۆڤ هەیە. یعنی ئەی مرۆڤ تۆ چی؟ ئەوەندە بچووک، ئەوەندە بێڕێز سەیری یەکتر بکەی. یعنی تۆ تەسەوڕ کە ئەو پیرانە ئەبینی کە مناڵەکە ئەیهێنێ بۆ عیادەیەک، قسەیەکەن خەڵک پێمان پێ نەکەن، خەڵک با پێ بکەنێ. ئەی بۆ ئەگەر مناڵەکە قسەیەکی خۆشەکە خواخواتە هەموو خەڵک پێ بکەن؟ کەچی ئەکا؟ جا سبحان الله مەسەلەی دایک و باوک وەڵاهی بۆیە خوای گەورە فەرمووی ولا تقل لهما أف، ئینسان ئەگاتەوە پێیان بڵێ ئۆف. زۆر سەیرە. یعنی إلا ما رحم ربي ئەم دینە نەبێ ئەوە خەڵک بگرێتەوە بەرەو ئەو. مەعانیە گەورانەی بێنێ لە مەسەلەی ئەخلاقیات و بێ چ شتێک ئاوا بهێنێ بۆ ئەم سەر. بەڵام سبحان اللە کاتێک کە سەیر ئەکەی ئەم دینە عەزیمە ئەم مرۆڤانە ئاوا لێ ئەکات وا بەرزیان ئەکاتەوە کە یعنی ئۆفێک بەرامبەر بە دایک و باوکە مەکە. باش عولەما ئەفەرموون هەندێکیان نزمترین کەلیمە ئەم کەلیمە، هەندێکیان ئەفەرموون نا نزمترین کەلیمە نییە چونکە ئۆف گەورەیە. باشە ئەبێ لە دڵا لە دڵا سبحان الله جارێ ئینسان لە دڵا محاسبەگە لەسەر دایک و باوک هەر لە دڵا بێزار. باشە ئەبێ لە دڵیشا بێزار نەبی. طبعا پیاو لە ماڵەوە زۆر گرنگە. دیقەت بدەن ئەگەر ماڵێک میوانی زۆری بوو پیاوەکە زوو زوو ئەهۆ هەم میوان هاتەوە خوا منداڵەکانی بە شەق میوانەکان ئەکەنە دەرەوە چونکە ئەزانن باوکیان هەست بە حەسرەت دەکات. بەس ئەگەر هەموو جار الحمدلله میوانمان هات ئای خوایە سوپاس بۆ تۆ میوانمان هات بیکا بە گرمە و گاڵەیەک هەموویان حازرەکەن بۆ ئیستیقبالی میوان زۆر دڵیان خۆشە. جارێکیان شەو زۆر درەنگ تەقەی دەرگا هات وتم ئابزانی کێیە؟ کچە بچووکە هاتە وتی وەڵا باوکە ئەڵێن میوانی هات. یعنی میوانی ئێمە هەبوو شەوە خوایە سوپاس بۆ تۆ الحمدلله. تیشە باوکە تۆ ویستە بخەوی هەڵنەکەوە ڕزقی خوایە بڕۆ. تو سێ ڕۆژی تری بێچوو تەقەی دەرگا و گارە وەڵا ڕزقە ڕزقە. چونکە ئەم شێوازە بەکارنانی زۆر خەتەرە وەڵاهی باوک و دایک لە ماڵەوە ئەو سەیرکردنیان زۆر گرنگە بە دڵ بە دڵ نابێ خەتەرێک پیشان بدەی. باشە نانە خۆی لەسەر سفرە دانیشتووە خۆی پیسەکە پرژ و بڵاوی ئەکاتەوە کاکە نازانی نان خۆی باشە ئەوێ بە یەک هات و هاوارێک لە فەقیرەهان ناتوانێت تیکەیە نانیش بخوا. من خۆم تەبیعەتم زۆر زۆر خراپە جارێک لەگەڵ پیرێکە دانیشتبووم تەبعەن پژمەیەکی کرد کە پژمەیەکی کرد تەبعەن زۆر تەبیعەتم تێکچوو لەم کاتە سبحان الله بیرم لە پیری خۆم کردەوە یەکسەر ئەوە هاتە زەینم وتم باش ئەگەر من پیر بووم لە ئاستی ئەم پیرە باش یەکسەر هیچ لەوەسەکە ئەی یەرحەمک اللە یا ڕەبی خوا ڕەحمەت بکە بەسەر ان شاء اللە خێرە ئەم پژمەی وتی خۆ مامۆستا ئەڵێن خێر و شەڕ نیە لە پژدا وەڵا چی بۆ باسی عەقیدەی لەگەڵا لەبیر چووە باشە ئەسڵی قەزیەکە هەر لەبیر چووە پژمەیەکە وانە چووین بۆ باسی تر و کاکە پژمە باشە یا خراپە و شوومە یا شووم نییە و ڕۆیشتین بۆ قەزیەیەکی تر ئەم ئەسڵەمان لەبیر چووەوە زۆر هەوڵم دا کە نێوچەوانیشی گرژ نەبێ خەمی پیری خۆم بوو وتم خۆش ئەم پژمە ڕۆژێ ئەمە دووبارە ئەبێتەوە. جا ئینسان لەگەڵ دایک و باوکە ولا تقل لهما اف باشە تەضەجوری بەرامبەریان دەرنەبڕی ئۆف ئەگەر با خۆشیان گوێیان لێ نەبێ خۆت بۆ خۆت نەڵێ ئۆف. هەندێ لە مفەسرین ئاوا لێکیان داوەتەوە ئەڵێن بەینی خۆت لە دڵی خۆتا ئۆف بەرامبەریان مەکە چونکە جاری وایە ئینسان زاهیرەن ناتوانێ ئۆف بکا بەرامبەریان بەڵام خۆت بۆ خۆشی لە ناخی خۆتا مەیکە ناخێکی وات هەبێت تا ئەوان زۆر ئاسوودە بن. وشەی ئوفقمان هەیە لە عەرەبیە ئەفەقە سنریهم آیاتنا فی الآفاق آفاق ئەی فی النواحی هەرچی سوچە ناحیە هەیە ناحیەی خورماڵ باشە سوچێکە جیهەتێکە باشە زاویەیەکە والواحد افق افق باشە يقال في النسبة إليه أفقي باشە ئەڵێن فلان فڵان کەس ئوفوقیە باشە یەعنی چیە لەو جەماعەتەیە لەو لەوانەیە کە لەو ناحیەیە وقد أفق فلان إذا ذهب في الآفاق یەکێک بە هەرچی دنیایە گەڕاوە ئەڵێن أفق فلان ذهب في الآفاق وقيل الآفق للذي يبلغ النهاية في الكرم بە کەسێک ئەوترێ ئافق ئەوەندە بەخشندەیی کردبێ گەیشتبێتە ئافاق، تشبیها بالافق الذاهب فی الآفاق، باشە ئەو کەسەی کە بە هەموو شوێنێکا گەڕاوە کەئەنەما سەخاوەتی ئەم کەسەش هەموو سوچێکی دنیای گرتۆتەوە بۆیە پێی وترێ ئافق، وشەی ئافاق یەعنی هەموو، سنریهم آیاتنا فی الآفاق. لە هەموو سوچێکی ئەم کەونەوە ئێمە ئایەتی خۆمان پیشان ئەدەین بۆی بگەڕێنەوە. سوچە مەعنەویەکان، مادیەکان، کەون، کائینات، گەردوون، هەمووی هەمووی هەمووی. سنریهم آیاتنا فی الآفاق وفی انفسهم. لە ناو نەفسی خۆشیانە پیشانیان ئەدەین. ئافاق لێرە بەحرەکان ئەگرێتەوە، بەڕ ئەگرێتەوە، مێروولەکان و کوڵوکە لەبەریان و زەوی ئەگرێتەوە، بەڵێ. ئاسمان و فەزا ئەگرێتەوە، بەڵێ. هەمووی ئەگرێتەوە. فی الآفاق وشەیەکی زۆر گەورەیە، ئەوەندە بەسە. وصلی الله علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین. لەمان قبوڵ کە ان شاء الله.